خوارگەی وەتوانیمان سەرکەوتومین لە چوارگۆشەی زێڕن سەرکەوین بۆ خولی نایاب ئینشاڵڵا و پیرۆزبایی لە هەموو جەماهیری سۆران دەکەن بەخۆ دەزانین بە کڕوتینەوە کە جەماهیر زۆر هاوکاری ئێمە بوون و ئەو سەرکەوتنەشەکەینە پیرۆزبایی هەموو هاندەرەکانمان ئینشاڵڵا زۆر زۆر سپاس بە خێراتنین گۆش دەکەین سپاس. ئێمە کوهاندەریان یانەی سۆران دڵخۆشین بە سەرکەوتنا دڵخۆشین بە ئەو هەموو جەماوەرە کە لێرە ئێستا ئامادەن بۆ چاوەڕوانی یاریزانەکە کە بگەڕێنەوە بۆ ئەوەی چاپێکەوتنیان لەگەڵ بکەین و بڵێن پیرۆزە ئێمە هەمومان سۆرانیش بۆ هەمان سپاس بۆ ئێوە.